وەک هەنگاوێک بۆ زیاتر خۆپاراستن لە بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆڕۆنا و پارێزگاری لە هاوڵاتیان، تیمەکانی تەندروستی و شارەوانی و ژینگە پارێزی بە بڕیاری ئیداری پارێزگای هەولێر هەڵمەتێکی پاکردنەوەی دژە ڤایرۆسی دەست پێکرد. حملەیەکی ڕشاندنی هەموو شوێنە گشتیەکان لە بازار لەو شوێنانەی کە پێویستن دەست پێ بکەین و ئێستا ئەو پێداویستی و مستەلزەماتانەی کە پێویستن بۆ ئەنجامدانی ئەم هەڵمەتە، هەڵمەتی ڕشاندن بە کلۆر لە بۆ هەموویان دەستەبەرەکەین و هەر ئێستا لەگەڵ هەموو قامیتەکان تەنسیق دەکرێت بە تەنسیق لەگەڵ شارەوانیەکان لەگەڵ تەندروستی بۆ ئەو حملەیە سەرتاسەری بێت هەموو سنووری پارێزگای هەولێر بگرێتەوە. تا ئەو لحظەی کە ئێمە بێکەوە قسە دەکەین حاڵەتێکی توشبووی کۆرۆنا لە سنووری پارێزگای هەولێر تۆمار کراوە. ئێستا لەگەڵ بەڕێوەبەری گشتی تەندروستی قسەمان کرد، باری تەندروستی جێگیرە. هەر لە چوارچێوەی هەڵمەتی فراوانی پاکردنەوەی شوێنە گشتیەکان دژ بە ڤایرۆس، ژینگە پارێزان دەڵێن ئەم جۆرە هەڵمەتە بۆ ڕێگریکردن لە بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە گرینگە. و لەگەڵ ئەوەشدا کە ئەمە پاک دەکرێتەوە، پێویستە هاوڵاتی لە کاتی دەستلێدانی یان لە هەر شوێنێک ڕەچاوی پێ لە کاتێ پێشمیندا کلێنکسی پێبێتن، چونکە کە ئەمڕۆ پاک دەکرێتەوە بۆ ئەوەی ژینگەیەکی لەبار و تەندروستیان بۆ دامکرێت. هەڵمەتی پاکردنەوەی دژە ڤایرۆس لە هەولێر ماوەی چەند ڕۆژێک بەردەوام دەبێت تا هەموو شوێنە گشتی و مۆڵ و سەنتەری شار و بازارەکان دەگرێتەوە. پارێزگاری هەولێر دەڵێت لە پێناو بەرژەوەندی هاوڵاتیان و پاراستن و توژنەبوونیان چەند بڕیارێکی گرنگ دەردەکرێن، دەبێ ئەوانیش بەرگەی ڕێنماییەکان بە هەرد وەرگرن و هاوکارمان بن تا ئەم ڤایرۆسە تەشەنە نەکاو، هاوڵاتیانیش بە ئاسایی بژین تا کۆتایی هاتنی ئەم ڤایرۆسە. هەریات کەریم، گەلی کوردستان، هەولێر.